سلام علیکم قوتابیانی بەڕێز ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی جێناوە کەسلکاوەکان لە زاری سەروو دەڵێ ئەم کارانە هات لەگەڵ گرتی لەگەڵ جێناوە کەسلکاوەکانی کۆمەڵەی بە لە ڕستەدا بەکار بێنە دەڵێن چ دەڵێ ئەز هاتم ئەم هاتین هوین هاتن ئەو هاتن باشە یاخود دەڵێن چ تو هاتی ئەو هاتن ئەوە ئا ئەز هاتم ئەوە کەسی یەکەمی تاک ئەوە کەسی یەکەمی کۆ تو کەسی کەسی دووەمی تاک هوین کەسی دووەمی کۆ ئەو کەسی سێیەمی تاکە هەروەها ئەوەکەی دیکە لە برو جێناولکاوەکە نونە دەبتە کەسی سێیەمی کۆ. گرتم دەڵێت تە ئەز گرتم من تە گرتی من ئەو گرت ئەو ئەم گرتین ئەو هوین گرتن ئەز ئەو گرتن کەواتە لێرەدا جێناولکاوەکانمان لەگەڵ کاری هات و گرت بەکارهێنا لێرەدا ئەو جێناوانە ئەها ئەو جێناوانە میم، نون، یین، هەروەها لێرە دەرنەکەوتووە، ی، لەگەڵ نونی، ئەرکیان بکەرە، باشە چونکە کارەکە کارێکی ڕابردووی تێنەپەڕە، ڕابردووی تێنەپەڕ. بەڵام لە نمونەکەی دیکە لەبەرەوەی گرت ئەها گرتمان گرتتان گرتیان مانوتانیان وەردەگرێت بەڵێ کەواتە گرت کارێکی ڕابردوو هەروە تێپەڕیشە لەبەرەوەی کارەکە ڕابردووی تێپەڕە دەڵێت تە ئەز گرتم ئەها میمەکەت لە بۆ ئەزی دەگەڕێتەوە ئەرچیان بەرکارە کۆمەڵەی دووەمن ئەوانە جێناولکاوەکانی کۆمەڵەی دووەمن ئەرچیان بەرکارە هەروە کارەکە ڕابردووی تێپەڕە ئەو ئەگەر مامۆستا لێتی پرسی لۆ ئەوها دەڵێ مامۆستا لەبەر ئەوەی کۆمەڵەی دووەمن هەروە کارەکە ڕابردووی تێپەڕە بۆی ئەرچیان دەبێتە بەرکاری ڕستە ڕاهێنانی دووەم وەڵامی ڕاست هەڵبژێرە تا جێناوی لکاوە بۆ کەس چەندەم ئا دەڵێ خواردتان واتە چ واتە ئێوە خواردتان ئێوە کەس چەندەمە مامۆستا ئێوە کەسی دووەمی کۆیە یت، لە زاری سەروو جێناوی لکاو بۆ کەسی سێیەمی تاک ئاگەدار بن، لە زاری سەروو بۆ کەسی سێیەمی تاک بەکاردێ. ین، جێناوی لکاوە بۆ کەسی چەندەم؟ ها دەڵێی هاتین واتە ئێمە هاتین. ینەکە کەس چەندەمە؟ ینەکە مامۆستا دەکا ئێمە. ئێمە کەسی یەکەمی کۆیە کەواتە لە مامۆستا کەسی یەکەمی کۆ ڕاست و دروستە. یان دەڵێ خواردیان ها ئەوان خواردیان ئەوان کەس چەندەمە مامۆستا ئەوان کەس سێمی کۆیە کەواتە سێمی کۆ چیان وەڵام ڕاستە ئەوەتە سێمی کۆ وەڵامی ڕاست و دروستە نون جێناوی لکاو بۆ کەس چەندەم دووەمی تاک یەکەمی کۆ سێمی کۆ یاخود سێمی تاک طبعا سێمی کۆ وەڵامی ڕاست و دروستە ئەگەر بینوسی بە دووەمی کۆ دووەمی کۆ باشە ئەویش دەبۆ وەڵامی ڕاست دووەمی کۆ ئەویش وەڵامی ڕاستە بەڵام لە وەڵامەکان تێدانین بۆی تەنها سێمی کۆ تۆ وەڵامی ڕاست و دروست ڕاهێنانی سێم وەڵامی ڕاست بێک بگەینە من زۆر بە خێرایی باری ژیانم دەگۆڕم باش ئەگەر ئەو ڕستەیە ئەو ڕستەیە کەسی یەکەمی کۆ ئەنجامی داتن واتە ئێمە کەسی یەکەمی کۆ بریتە لە ئێمە ئەگەر ئەو ڕستەیە ئێمە ئەنجامی دەبێتە چی دەبتە ئێمە زۆر بە خێرایی باری ژیانمان دەگۆڕین کەواتە ئەوە وەڵامی یەکەمە ها ئەلی لە بۆ دیاری دەکەم ئەو یەکەم کەسی دووەمی تاک کەسی دووەمی تاک چییە تۆ ئەو ڕستەیە با تۆ ئەنجامی دەدات دەڵێت تۆ زۆر بە خێرایی باری ژیانت دەگۆڕیت کاچیان یان هەوا ئەوەتە تۆ زۆر بە خێرایی باری ژیانت دەگۆڕیت کەواتە ئەوە وەڵامی دووەمە کەچی سێمی کۆ چێە ئەو ئەفۆ کە سێمی کۆ ئەوانە سێمی کۆ ئەوان ئەها ئەوان زۆر بە خێرایی باری ژیانیان دەگۆڕن. ها ئەوان زۆر بە خێرایی باری ژیانیان دەگۆڕن. کەواتە چیان ڕاستە؟ مامۆستا ئەوە ڕاستە. کەواتە لێرە دەنووسم ئەوە خاڵی سێیەمە. کەسی دووەمی کۆ کێیە؟ ئێوە. ئێوە زۆر بە خێرایی باری ژیانتان دەگۆڕن کە ئێوە زۆر بە خێرایی باری ژیانتان دەگۆڕن کەواتە ئەوە ڕاستە ئەوە ڕاهێنانی سێیەم بەو شێوەیە وەڵام دەدەیتەوە ڕاهێنانی چوارەم هێڵ بەژێر داهاتووەکان شی بکەوە ئێمە بۆ گەشت دەچین خەتی لە بوو دەچینی داهێنایە باش دەڵێ دەچین کاری ڕانەبردووە کو بزانم؟ ئەها سبەی لە پێش دانێ. دەگونجێتم سبەی ئێمە بۆ گەشت دەچین یاخود ئێمە سبەی بۆ گەشت دەچین ئایا دەگونجێتم بەڵێ کەواتە دەچین کاری ڕانەبردووە تێنەپەڕە هەروەها سادەیە ئەدی ئینەکە ئینەکە جێناوی لکاو بۆ کەسی یەکەمی کۆ ئەوە لە بۆ بکەرەکەی دەگەڕێتەوە کە بریتیە لە ئێمە هوین لە تاقیکردنی سەرکەفتن واتە ئێوە لە تاقیکردنەوەکە سەرکەوتن ئه دوێنێ لە پێشدانم دەگونجێت یاخود دووهی ئا دووهی واتە دوێنێ دوێنێ ئێوە لە تاقیکردنەوەکە سەرکەوتن دەگونجێتن بەڵێ کەواتە سەرکەفتن کارێکی ڕابردووە دەڵێن سەرکەفتن کاری ڕابردووی نزیکە لێک دراوە هەروەها تێنەپەڕە ئەدی نونەکە چییە نونەکە لە بۆ ئێوەی دەگەڕێتەوە لە بۆ هوینی دەگەڕێتەوە دەڵێن جێنایلکە بۆ کەسی دووەمی کۆ بۆ بکەر دەگەڕێتەوە ڕاهێنانی پێنجەم ئەم ڕستانە بۆ ئەو جێناوانەی بەرامبەریان بگۆڕە. خاڵ یەکەم دەڵێ ئەو دەیەوێت کوردستان لە ڕووی پیشەسازیەوە پێش بخات. ئەگەر ئێمە ئەو کارە ئەنجام بدەین دەبتە چ؟ ئێمە بە خۆمان ئەو ڕستەی ئەنجام دەین. دەڵێ ئێمە دەمانەوێت کوردستان لە ڕووی پیشەسازیەوە پێش بخەین. ئەها ئێمە دەمانەوێت کوردستان لە ڕووی پیشەسازیەوە پێش بخەین. کەواتە بەو شێوەیە لێ دەڕستەکە. دووەم، دەڵێت تۆ گەلێک شتی سەیر و بەکەڵکت داهێناوە. ئەگەر تۆیەکەی بگۆڕین لۆ ئێوە دەبتە چ؟ دەبتە ئێوە گەلێک شتی سەیر و بەکەڵکتان داهێناوە. ها ئێوە گەلێک شتی سەیر و بەکەڵکتان داهێناوە. سێیەم، من زۆرم پێخۆشە بێیت بۆ لام. ئەگەر من بکەمە ئێ ئەوان دەبتە چی؟ دەبتە ئەوان زۆریان پێخۆشە بێیت بۆ لایان. ئا بەو شێوەیە لێ دێ ڕستەکە. چوارەم، من دوێنێ چاوم بە هاوڕێکەم کەوت. ئەگەر منەکەی بکەمە تۆ دەبێتە چی؟ دەبتە تۆ دوێنێ چاوت بە هاوڕێکەت کەوت. ئەها ئەوە دەبتە وەڵامی ڕاست و دروست. کەواتە ئەوە هەموو شیکاری ڕاهێنانەکانی بابەتی جێناو و کەسە لکاوەکان بوو. تا بابەتێکی تر و ڕیکۆردێکی تر هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و برکاته.